لازان و خۆشەویستانمان بۆ باوەڕبەخۆبوون هەمیشە و بەردەوام پێویستمان بە هێزێکی شاراوە هەیە لە نێو ناخی خۆماندا و ئەم هێزە ئەم تاکە خودی خۆی گەنگەشەی دەکات کە چۆن بتوانێت باوەڕی بە خۆی بێت لە تەواوی کاروبارەکانی ژیانیدا لە بڕیاردانیدا یاخود هەر کارێک کە پێشکەشی دەکات کە چ سوودی بۆ خۆی بێت یاخود بۆ کۆمەڵگاکەی. لێرەدا تا چەند هزر و بیر و بۆچوون و بیرکردنەوەی ئەو کەسە لەگەڵ خۆیدا ڕۆڵی دەبێت لەوەی کە باوەڕی بە خۆی بێت لەو بوارانەی کە پێشکەشی دەکات یاخود هەر شتێک کە دێتە پێشەوە بۆی. ئێمە زیاتر گفتوگۆ دەکەین لەو بارەیەوە لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا جەبار عوسمان نووسەر. مامۆستا گیان زۆر بەخێر بێی. سپاس بۆ ئێوە. سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس دارەکەم. بەخێر بێیت. باسم لە هێز کرد بۆ باوەڕ بەخۆبوون. ئەم هێزە چۆن سەرچاوە گرێ؟ بیر و بۆچوون و بیرکردنەوە لەوەی کە من باوەڕم بە خۆم هەبێ چۆن دروست ئەبێت؟ لە ڕاستیا ئەگەر لە ڕوویەکی زانستییەوە بە پێی ئەوەی کە بە درێژایی مێژوو لێکۆڵینەوە لەسەر مرۆڤ کراوە بە تایبەتی لە بواری سایکۆلۆژیایە، دەروونناسییە و لە بوارەکانی ترا گەیشتوونەتە ئەوەی کە هەموومان دەزانین کە مرۆڤ خاوەنی توانایەکی لە ڕادە بەدەرە بەڕاستی توانایەکی شاراوەیە ئەم توانا شاراوەیە بە درێژایی مێژوو بە چەندین شێواز گوزارشتی لێکراوە زۆر جار بە شێوازی سحر شەعوەزە و زۆر شتی تر هاتووە دواجار لەگەڵ گەشەی زانست و گەشەی عەقڵی مرۆڤا گەیشتوونەتەوەی کە ئەمە هێزێکی دەروونیە هێزێکە لە ناو نەستی مرۆڤدایە یانی ئەتوانین بڵێین بە کورتی نەستی مرۆڤ نەستێکی پڕ زانیاری زۆر زیرەک و ئاڵۆز و پڕ نهێنییە و مرۆڤ بۆ خۆی هەرگیز ناتوانێت زۆر جار هەست بە نەستی خۆی بکات چی لە نەستی خۆیەتی چ هێزێک هەیە ئەمە وا دەکات ئەو مرۆڤانەی کە خودی خۆیان ناناسن یان زانیارییەکی تەواویان نییە لەسەر ئەوانە تواناکانی خۆیان ناتوانن بدۆزنەوانە یان ناتوانن توانای خۆیان بەکار بێنن لە بوارە جیاجیاکانی ژیانی ڕۆژانەیە ئەمە وا دەکات کە ویستی ئینسان بۆ شتەکان لاواز بێ مەسەن باوەڕی مرۆڤ بۆ ئەو کارانەی کە ئیکا لاواز بێ مەسەن هەستی خۆ بەکەم زانین یەکێکە لەوانەی کە هەمیشە کاریگەری زۆر خراپی هەیە لەسەر توانا و وزەی مرۆڤ. ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ لای فرۆید کە یەکەمین زانای دەروونناسی بوو و نەستی دۆزیەوانەیە، ئەو گوزارشتەی فرۆید زۆر جوانە لەسەر پێناسەی کەسێتی کە باس کە وێنای کەسێتی مرۆڤ دەکات دەڵێ کەسایەتی مرۆڤ وەکو ئەو کێوە وایە کێوە بەفرینە وایە لەناو زەریایەکە لەناو دەریایەکە کە تەنها لوتکەکەی ئەبینین ئێمە. بەڵام هەموو ڕەگی ئەو شاخە، ئەو کێوە لە ناو دەریاکایە کە ئێمە هەستی پێ ناکەین. ئەمە گوزارشت بە نەست دەکا. یانی نەستی ئێمە وایە ئەمەندە شاراوەیە هەموو بونیادی ئێمە ئەتوانین بڵێین کەسایەتی ئێمە هەموو لە نەستی ئێمە کۆبۆتەوانێ و هەموو بڕیارەکانی ئێمە هەموو شتەکانی ئێمە، زانیارەکانی ئێمە بۆ داهاتوو، بۆ ژیانمان، هەموو لەناو نەستی ئێمایە و ئەم نەستە هەر لە سەرەتای لەدایک بوونەوانێ، قۆناغی مناڵی زۆر گرنگە بەڕاستی کە تیایدا نەستی مرۆڤ تیایا گەشە ئەکا و جێگیر ئەبێت و کەسایەتی دروست ئەبێت تیایا لە هەر کۆمەڵگایەکە بە پێی جۆری سیستمی کۆمەڵایەتی، جۆری سیستمی پەروەردە، پەروەردەی خێزانی و هەتا دوایی ئەمانە و ئەو کاریگەریانەی دەوروبەر لەسەر تاک بۆ خۆی ڕۆڵ ئەبینێ لە بونیادی کەسایەتی مرۆڤ لەو ڕوانگەیەوە بە تایبەتی ئێمە کە قسە لەسەر هێزی ویست و باوەڕ دەکەین و لێرەدا ئەگەر ئێمە ڕەچاو بکەین قۆناغی مناڵی لە ڕووی سایکۆلۆژیەوە ڕاڤەکاریەکی بۆ بکەین قۆناغێکی زۆر زۆر هەستیار و ناسکە ئەو قۆناغەیە تیایدا کە منداڵ کە لەدایکە بێ خاوەنی مێشکێکی خام و بێگەردە هیچ شتێکی تیا نییە دواجار لەگەڵ گەشەی لە ڕووی بایۆلۆجی، لە ڕووی فەلسەجییەوانێ گەشە دەکات، مێشکی مرۆڤ تا ڕادەیەک کامڵ دەبێ و گەشە دەکات، تەواو دەبێ. هەموو کاریگەریەکانی دەروبەر هەر لە قۆناغی مناڵیەوە لە ناو خێزانە بە دەرەجەی یەکەم، دواجار لە ناو سیستمی پەروەردەیا دەچێتە قوتابخانەوە، دەچێتە تێکەڵ بە کۆمەڵگا دەبێت. ئەم نەستە گەشە ئەکات و ئەم نەستە چی تیا دروست ئەبێت؟ ئەمە زۆر گرنگە ئێمە لەمە تێبگەین، یانی لە نەست تێبگەین، بزانین نەست چییە، ئەو هێزە لە کوێی نەستایە و چۆن بتوانین بەکاری بێنین و چۆن بتوانین سوودی لێ ببینین. نەستی مرۆڤ بەم قۆناغە تێئەپەڕێ، دواجار لەو قۆناغە ناسکەی کە قۆناغی منداڵیە کە هەمیشە من جەخت لەسەر واکەمەوە گرنگی بە قۆناغی مناڵیە، قۆناغێکە تیایا هەر بیرێک، هەر زانیاریەک، هەر شتێک لە دەرەوەی خۆمان کە وەری دەگرین لە نەستی ئێمە بە شێوەیەکی زاڵبوو، بە شێوەیەکی وردگەری چڕ جێگیرەبێ، کە جێگیرەبێ دەبێتە بنەمای. زانیاری بنچینەیی لە مێشکی مرۆڤە، واتە ئەمانە هەموو شتانی کە لە دەوروبەری ئێمە لە قۆناغی منداڵیا وەریەگرین، ئەو شێوازە پەروەردەی خێزانی کە هەیە، ئێمە چۆن مناڵ پەروەردە دەکەین، لە قوتابخانە چۆن مناڵ پەروەردە دەکەین، ئەمانە هەمووی لە ڕووی سایکۆلۆژیەوە لە نەستی ئێمەیا جێگیرە بێت و زاڵە بێت، لەبەرئەوەی کە هیچ بەرهەڵستییەک نییە تاوەکو لاوازی بکات، بۆ نموونە من ئەمەوێت لێرە ئەمە ڕوون کەمەوە بۆ بینەرانی ئازیز و بۆ ئێوەش. ئێمە لەم تەمەنەی ئێستامانا خاوەنی کۆمەڵێ زانیارین خۆم خاوەنی کەسایەتی خۆمانین و بیروبۆچوونمان جێگیر بووە تا ڕادەیەک لە زۆر شتا هەرچەند بە شێوەیەکی ڕێژەیی کەسایەتیمان جێگیر بووە. کاتێک کە گفتوگۆ دەکەین لەسەر بابەتێک یان بیر لە شتێک دەکەینەوە هەمیشە شتێک نییە هەر وەریگرین و بڵێین بەڵێ وایە ئەم شتە یەکسەر وەریگرین لەبەرئەوەی لە ناخی خۆمانا لەناو فکری خۆمانا ئەگەر قسەش نەکەین ئێمە بەرهەڵستی ئەم شتانە دەکەین. ئەم شتە خراپانەی کە هەیە یا شتە باشانەی کە هەیە چۆنە پێشوازی لێکەین چۆن بە دڵمانە چۆن قبوڵمانە یان پڕۆژەیەک چۆن لی دەچینە پێشەوە بیر لە کارێک دەکەینەوە ئەمانە هەموو بۆ خۆی ڕۆڵ ئەبینێ لەوەی کە ئێمە لەم تەمەنەیا لە تەمەنی گەیشتن و پێگەیشتنی کەسایەتیە بەرهەڵستێک دروست دەبێت کە بەرهەڵستی فکرە بەرهەڵستی کەسایەتی وەک فرۆید بە سێ کوچکەی من و منی باڵا و ئەوە پێناسەیەکە پێم وابێ زۆری بینەران زانیاریان هەیە لەسەرەوە دواجار ئەمە وا کات کە ویستی ئێمە ویستێکی جیاوازتر بێ، بەڵام ئەم ویستە سەرچاوەکەی لە قۆناغی مناڵی وەیە، دەتوانم بڵێم قۆناغی مناڵی، قۆناغی پەروەردەی مناڵی لەو ژینگەی کە هەیە کاریگەری لەسەر کەسایەتی مرۆڤ ئەبێ لە دوا تەمەنەکانی ژیانیشیا و ڕەنگی هەیە، نەخشی هەیە، چونکە کاتێک کە ئێمە باس لە چەپاندن دەکەین، باس لە چەپاندنی هەموو ئەو شتانە دەکەین، ئەو گرێ دەروونیانە دەکەین کە زۆری دەبێتە کێشەی دەروونی وەکو فرۆید ئاماژەی پێکردووە و زۆر لە زانا دەروونناسەکانی تر کە بە گرنگیەوانی باس لەو قۆناغەی منداڵی دەکەن کە چۆن منداڵ تووشی چەپاندن دەبێت، تووشی جیاوازی دەبێت، تووشی کۆمەڵێ شت دەبێت، تووشی ترس دەبێت، هەموو ئەم شتانە زاڵە بێ لە نەستی ئێمەیا، کە لە نەستی ئێمە زاڵە بێ لە گەورەیا کاریگەریەکە دروست دەکات. جا لێرەدا کە ئێمە باس لە هێزی ویست و باوەڕ دەکەین، من مەبەستەکەم لێرە ئەمەیە، ئێمە ویستی ئێمە چییە بۆ شتەکان؟ ئێمە چۆن سوود ببینین لەو شتە شاراوانەی نەستی ئێمە کە هەمیشە بە بەردەوام ئیش ئەکات و زاڵە بێ بەبێ ئاگامان لە خۆمان بێ؟ ئێمە ئاگادار نین ڕۆژانە زۆر شت، زۆر بیری خراپ لە نەستی ئێمەیا زاڵە بێ، یان بەبێ بە خۆمان بزانین. جا لێرەدا ئەم ئەم کاریگەریە چۆن لەناو پرۆسەی پرۆسەی بیرکردنەوەی ئێمەیە، پرۆسەیەکی عەقڵانی لۆژیکی مرۆڤە بۆ شتەکانی ژیانی، بۆ هەڵسەنگاندنی ژیانی، بۆ بڕیارەکانی ژیانی، چۆن هێزی ویست و باوەڕ ئیش دەکات. ئەمە زیاتر ئەم بابەتە لە دوو لایەنە خۆی ئەبینێتەوە، لایەنێکیان بە شێوەیەکی گشتی لەناو سیستمی پەروەردەی خێزانی لە دنیادا، پەروەردەی کۆمەڵایەتی، پەروەردەی سیستمی پەروەردەی قوتابخانەکانا ڕۆڵ ئەبینێ کە ئێمە چۆن تاکێکی وا دروست کەین یان تاکێکی وا بەرهەم بێنین پەروەردە بکەین کە تاکێکی داهێنەر بێت، تاکێکی بەهێز بێت، تاکێک بێ ئەوەی کە ئەیەوێ بیگەیەنێت، ئەوەی کە ئەیەوێ باوەڕی پێ بێت بیگەیەنێتە نەتیجە. تۆ سەیر کە لە دنیادا شتەکان زۆر جیاوازترە لەناو کۆمەڵگاکانی وەکو ئێمەیە. بۆ نمونە ئەگەر نمونەیەکی کۆمەڵگایەکی کۆمەڵگا پێشکەوتوەکانی دنیا بێنە بۆچی لە بواری زانست و تەکنۆلۆژیا و زۆر لایەنەکانی ترا پێشکەوتوون. یانی ئەمە گرفتێکە بۆ لە لای ئێمە زانست پێشکەوتوو نییە، مەسەن زۆر بابەتی تر پێشکەوتوو نییە. توانای مرۆڤەکان بۆچی ئەمەندە بەهێز نین بۆ ئەوەی کە ئەیانەوێ بیگەیەنن یان بیکەن هەچ کارێک ئەیانەوێ بیکەن لە ژیانیانا. تەماشا دەکەی لەوێ گرنگییان بە لایەنی هێزی ویست و باوەڕی کەسەکە. واتە ویست، ویست چییە؟ یانی ئەو کەسەی کە خۆی ئەیەوێ ئارەزووی دەکات. گرنگ ئەوەیە تۆ چۆن دەگەیتە قۆناغێک چ خۆت چ مناڵێک بگەینتە ئەوەی کە ویستی هەبێ بۆ کارێک، ویستی هەبێ بۆ ئامانجێک، بۆ پڕۆژەیەک کە بیەوێ بە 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 سەرکەوتووی ئەنجامی بات. جا لێرەدا نهێنی هێزی ویست ئەمەیە کە ئەگەر مرۆڤێک بە هێزی ویست و باوەڕی خۆیەوە بێتە پێشەوە بۆ هەر پڕۆژەیەک، بۆ هەر کارێک، بە دڵنیاییەوە کارە سەرکەوتوو ئەبێ. واتە حەزی ئینسان. ویستی ئینسان، کاتێک کە ئینسان بە ویستی خۆی، بە باوەڕی خۆی دەچێتە پێشەوە بۆ پرۆسەیەک، بۆ ئامانجێک، هەموو هەستەکانی، هەموو بەرهەڵستیەکانی کە دژ بەو شتەیە هەموو لادەچن، بەرهەڵستی نامێنێت، واتە بەرهەڵستی فکری نامێنێت، بە پێچەوانەوانێ هەموو شتەکان واڵا دەکات بۆ ئەوەی کە هەمیشە وردگەری، تەرکیز کا لەسەر ئەو ئامانجە و نەست واڵا دەبێ. هەموو زانیارەکانی نەست واڵا دەبێت بەو پرۆسەیە و هێزی نەست کارەکا لێرە کە هێزێکی شاراوەیە کارەکا بۆ ئەو ئامانجە لەبەرئەوەی کە تۆ ویستت هەیە بۆ کارەکە وەکو نمونە یانی لە دنیادا. لە ناو سیستمی پەروەردەی دنیادا بۆ نموونە خوێندکارەکان بە ویستی خۆیان مەسەلەن زانکۆیەک هەڵبژێرن، بوارێک هەڵبژێرن، پسپۆڕییەک هەڵبژێرن. تۆ حەزت لە چییە؟ تۆ حەزت لەوەیە ببی بە چی؟ ئەتەوێ ببی بە ئەندازیارێک؟ ئەتەوێ ببی بە مامۆستا؟ ئەتەوێ ببیتە زانا لە بوارێکا؟ ئەتەوێ ببی بە چی؟ ئەمە لێرەدا وا لێکا کە ویستی خۆت بێت. ئەم ویستەی کە لە قۆناغی منداڵییا چۆن تیادا دروست بووە، ئەمەش قۆناغێکی ترە کە چۆن ویست دروست ئەبێ. ویست و باوەڕ لە مرۆڤا دروست ئەبێ بۆ کارێک. جا لێرەدا ئەمە وا دەکات کە تاک مادەم بە ویستی خۆی دەچێتە پێشەوانێ، بە حەزی خۆی دەچێتە پێشەوانێ، لێرەدا هەموو توانەکانی کۆ دەکاتەوانێ، هەموو هێزەکەی کۆ دەکاتەوە و بەردەوامی و باوەڕی پێیەتی و هەوڵی بۆیە، چونکە قەناعەتی بەو کارە هەیە. ئەم هێزە لە ناو مرۆڤا وەکو باسم کرد هەموو شتەکانی مرۆڤ دەکاتەوە و هەموو تواناکانی نەست دەتەقێتەوە تیایا و کاری بۆ دەکات و دەبێتە کەسێکی سەرکەوتوو لەو بوارەدا، بۆ نمونە زۆربەی لە زانکۆکانی دنیادا هەموو هەڵبژاردنەکان بە ویستی کەسەکانە، بەڵام بەداخەوە لە کۆمەڵگای ئێمە لە ناو سیستمی پەروەردەی ئێمە هەموومان دەزانین یانی ئەوەی کە توانای تاک هێز و ویست و باوەڕی تاک دەکوژێت من پرۆسەی خوێندن بە نمونە دەیەنمەوانێ و زۆر نمونەی ترمان لە ناو خێزانە گرفتەکانی دایک و باوک، نەشارەزایی دایک و باوک لە سیستمی پەروەردەیە بۆ منداڵەکانی و لە ناو هەموو سیستمی کۆمەڵایەتی ئێمە یانی ڕۆڵی هەیە بە شێوەیەکی زۆر خراپ یانی لێرەدا قوتابیەک لە پۆلی دوانزەیە ئارەزوو دەکات ببێتە بوارێک بەڵام باوک و دایکەکەی پێڵێ لەبەری دکتۆر و مهندیس بەناوە کوڕم با تۆ ببی کچم با تۆ ببی بە دکتۆرە یانی گەورەترین موشکیلەوەی دکتۆرە ئەی باشە مامۆستا چییە؟ یان پسپۆڕی لە بوارێکی تری بوارەکانی تری کۆمەڵگایە کە هەموو خزمەت بە مرۆڤایەتی دەکەن ئایا ئەمانە گرنگ نین؟ یان بەڕاستی لەلای من پاکەرەوەیەک زۆر نرخی هەیە کە شەقامەکانی ئێمە پاک دەکاتەوانێ ڕاستە بڕوانامەی نییە بەڵام لە زۆر وڵاتانی دنیا بە شێوازی تر پەروەردە دەکرێت و زۆر بواری تر هەیە یعنی بۆ خۆ دکتۆریش پرۆسەیەکە بڵێن مهنەیەکە کارێکە کە خزمەتێکی زۆری مرۆڤایەتی دەکات بەڵام لەلای ئێمە ئەمە بووە بە باو ئەمە ئەکرێتە ناو مێشکی منداڵەکانەوانێ لە ناو خێزانە بە تایبەتی ئەها تۆ ببە دکتۆر تۆ ببە موهەندیس یانی ئەم پلە باڵایەنە ئێ باشە خۆ پلەکانی تریش هەر مرۆڤن و هەر خزمەتی زیاتریش بە مرۆڤایەتی دەکەن جا لێرەدا ئەمە گرفتەکەیە کە لە ناو ئێمە هێزی ویست چییە تاک ناتوانێت ئەو هێزەی کە هەیەتی و ویستی خۆیەتی بۆ شتەکان دەری ببڕێ ئەوەی کە گرنگی بە دەوروبەرەکە لە دەوروبەرا چی خوازراوە نەک ئەوەی کە لە ناخی خۆیەتی لایەنێکی ترێ زۆر گرنگە بۆ خێزان بۆ دایکان بۆ لە ناو سیستمی پەروەردەیا ئەوەیە کە ئێمە چۆن ئەم هێزە ئاراستە بکەین. باش یەینە سەر ئەوە بەس با جا لەسەر تۆ زۆر گرنگیت دا بە نەست ئەو هێزەی کە لە نەستا هەیە بەڕاست ئەم هێزە قابیلی گۆڕانکاریە ئەگۆڕێ یا نەخێر سابتە و لە تەبعی ئەو ئینسانەیە کە چەسپی ئیتر ناگۆڕێ. لە چ لایەنێکیەوانێ؟ لە هەموو لایەنەکانەوە بە تایبەت ئەو ئەو ویستی کە بۆ بۆ ئەنجامێ بۆ کارێک ئەتەوێ ئەنجامی بدەی ئایا نەست ئەتوانی ئەو هێزەی کە تیایەتی بیگۆڕی یان ناتوانی؟ بە چ شێوازێ بیگۆڕین ئێمە مەسەن بۆ باشتری بۆ باشتر بەڵێ بە دڵنیاییەوانێ سروشتی مرۆڤ وایە وا خوڵقاوە کە خاوەنی ئەو مێشکە پێگەشتووە ئاڵۆزەیە و ئەمەیە وا دەکات کە مرۆڤ جیاکاتەوە لە هەموو بوونەوەرەکانی تر کە خاوەنی شارستانیەتە خاوەنی داهێنانە خاوەنی هەموو شتەکانە لەسەر زەویە هەر لەبەرئەوەیە ئەم پێکهاتەیە لە مێشکی مرۆڤ لە ڕووی بایۆلۆجیەوانێ، لە ڕووی فەسلەجیەوانێ توانایەکی زۆر سەرسوڕهێنەری هەیە. بەڕاستی توانای مرۆڤ شاراوەیە، یانی تا ئێستاش یانی توانای مرۆڤ نەدۆزراوەتەوە بەوەی کە لە چ ئاستێکایە، یان توانایەکی زۆر بە مستەڵە عەرەبێک ئەڵێ خارقە یانی سووتێنەرە. من لە کتێبی هێزە لە ڕادەبەدەرەکانە بەڕاستی کە چوار کتێبە، بە وردی باسم لەوە کردووە و باسم لە ڕاهێنانەکان کردووە لەو گەشەکردنە کردووە کە چۆن مرۆڤ بتوانێت گرنگی بە خۆی بات و بتوانێت توانەکانی خۆی بجوڵێنێت. جا لێرەیا هەر بۆ پرسیارەی بەڕێزت حەزەکەم وردتر باس لە توانە شاراوەکانی مرۆڤ بکەم، هێزی نەست کەم کە زۆر کەس ئاشنا نییە پێی و کە نازانێت ئەبێ ئەم هێزە چی بێت. ئەم هێزە لەسەر سیستەمی بیر ئیشەکات، واتە لەو کارلێکە بایۆکیمیاویانەی کە لەناو مێشکی ئێمەیا دروستەبێ، باشە بیر لەسەر ئەم بنەمایە دروستەبێ، وەک چۆن ئێمە ئامێرێکی تەلەفیزیۆن و ڕادیۆ لەسەر شەپۆلی کارۆموگناتیسی ئیشەکا، سروشتی مرۆڤیش لەسەر کارلێکی بایۆکیمیاوی ئیشەکا و بیر بنچینەی گەشەی مێشکی مرۆڤە. و بیر ئێمە لە سروشتەوە وەری دەگرین، لە شتەکانی ترەوە وەری دەگرین، لە بەرکەوتەکانمانەوە وەری دەگرین. زاڵبوونی بیر زۆر گرنگە، بەڵام ئەوەی کە لە نەستایە، ئێمە با زیاتر قسەکانمان لە نەستا کۆ بکەینەوە لەسەر وەڵامی پرسیارەکەی بەڕێزتان. نەستی ئێمە چۆن؟ ئەم شتانەی تیا شاراوەتەوانێ. هێزی نەست هێستێکی جیاوازە لە نێوان ئاگامەندی ئێمە و نەستی ئێمەیە. ئێمە هەمیشە لە ژیانی ڕۆژانەیا زۆر جار نەستیانە ڕەفتارەکەین و نەستیانە زۆر شت لە خۆمانا زاڵ دەکەین و نەستیانە بەرهەڵستی زۆر شت دەکەین. ئاگامان لەوە نیە کاریگەری لەسەر کەسایەتی ئێمە دروست دەکات. ئێمە لە ئاگامەندی ئێمە سەرقاڵە بە بەرکەوتەکانی ژیانەوە لە ڕێی پێنجهەستەکانمانەوانێ وەکو هەستی بینین و بیستن بە تایبەتی هەستی بینین بە ڕێژەی 80% کاریگەری هەیە لەسەر نەستی ئێمە و لەسەر بیری ئێمە دواجار هەستی بیستن و دواجار هەستەکانی ترە باشە. لێرەدا هەستی ئێمە، ئاگامەندی ئێمە هەمیشە سەرقاڵە بە ژیانی ڕۆژانەوانێ و هەنێک گرفت هەیە بەڕاستی کە پێویستە باسی کەین بە پێی جێکەوتەی ژینگەی کۆمەڵایەتی تاک چۆنە لە کۆمەڵگایەکی وەکو ئێمە کۆمەڵگایەکی پڕ قەیران و پڕ کێشەی ئابووری و کۆمەڵایەتی و فەوزا هەیە بەڕاستی ئەمانە کاریگەری دروست دەکەن کە نەستی ئێمە ئەکوژێ و توانای ئێمە ئەکوژێ ئاگامەندی ئێمە سەرقاڵە بەمەوە بەڵام لە نەستی ئێمەیا ئەم هێزە لەسەر بنەمای زاڵبوونی بیر ئیشەکات، واتە چ بیرێک لە نەستی ئێمە زاڵ بێت ئەوە پێناسەی کەسایەتی ئێمەیە، پێناسەی بڕیاردانی ئێمەیە. لێرەدا ئێمە ئاگامان لە خۆمان نییە کە نەست پاشای بڕیاردانە لە ئێمەیە و ئاراستەمان دەکات. بۆ نموونە من ئەمەوێ نموونەیەکی بچووک بهێنمەوە بۆ گەیاندنی ئەمە. ئێمە چۆن ڕۆژانە لە ئەنجامی دووبارە بوونەوە بیر با زاڵ ئەبێ لە نەستی ئێمەیە. بۆ نموونە هەمیشە کارێ ئەکەین ئەوەی کە ئەزموون پەیا ئەکەین لە پیشەیەکا ئیتر نەستیانە کارەکە ئەکەین بە سەرکەوتوویی. باشە ڕۆژانە بە یەک ڕێگا ئەچین بۆ بازاڕ، لەبەرمان کردوە زاڵ بوو، جاری وا لێمان تێگەچێ ئەگەر ئاگامەندیمان سەرقاڵ بێ بە شتی ترەوە، هەر لە خۆ هەر بەو ئاراستەیا ڕۆن، باشە ئەمڕۆ بۆچی بچم بۆ بازاڕ، ئەچم بۆ شوێنێکی تر لێم تێکچوو، یان شوێنی پیشەکەت. واتە ئەمە نموونەیەکە بۆ زاڵبوونی بیر. ئەگەر بیرێک زاڵ بێ لە نەستی ئێمەیا، بەڕاستی لە ڕێی ئەو کارلێکە بایۆکیمیایانەوانێ، بەڕاستی کاریگەری لەسەر تواناکانی مرۆڤ دەکات. بۆ نموونە ئەگەر هێزە عەزەڵەکانی مرۆڤ لە کاتی ئاساییا چەنێ بێت، لە کاتی توڕەبوونا دە هێندەیە یانی ئەمە هێزی نەستە کە وا دەکات مەوێ لەو نمونەیە بیگەیەنم و لە ڕووی بیریشەوانێ بە هەمان شێوەیە لە نەستی ئێمەیە کە زۆرینەی هەموو شتەکانی وەکو چێوەکەی کە باسم کرد فرۆید بە نمونە هێنێتەوە لە ئێمەیا کۆبۆتەوانێ چی زاڵ بێت چ بیرێک زاڵ بێ هەموو بیرەکانی هاوشێوەی خۆی کۆ دەکاتەوانێ گەورە دەبێ گەورە دەبێت کۆنترۆڵی نەستی ئێماکە کۆنترۆڵی هەموو بڕیاردانی ئێمە ئەکات ئەمە لە نمونەیەکی کەسایەتیا باس کەین بۆ نمونە کەسایەتیەکی کە ئێمە لەناو کۆمەڵگا پێڵێن کەسایەتیەکی باش و کەسایەتیەکی خراپ یانی ئەو کەسایەتیانەی کە مەسەلەن تووشی کارێکی خراپ ئەبن کە پەسەند نیە لە ڕووی کۆمەڵایەتیەوانێ ئەمەندە بیر لە لایەنە خراپەکان ئەکەنەوانێ بیری خراپی کۆکردۆتەوانێ و کەسە خراپەکانیش دەناسێت و لەمانە لەناو ژینگەی خراپەکایە تەماشا دەکەی ئەم بیرە زاڵە بێت و بڕیار لە کەسێتی ئەم کەسایە کەسێتێکی خراپ بێت و بیرکردنەوەکانی هەمووی لەسەر ئەو ئاراستەیە جا عەفوم کە ئەمەوێت لێرە ئەمە بگەیەنم توانایەکی تر هەیە کە هێزە ڕابدەرەکان کە هێزی پاراسایکۆلۆژیە کە توانای مرۆڤە من لێرە ئەمەوێ ئەوە بگەیەنم هێزی نەست لەوەیە بەدەر لە سروشتی کۆمەڵایەتی ئینسان لە ژیانی ڕۆژانەیە کە دەتوانێت کارێکی وا بکات کە من ناوم ناو هێزە لە ڕادە بەدەرەکان واتە هێزی نەست هێستێکە لە ڕادەی ئینسانی ئاسایی بەدەرە هەموومان دەتوانین بیکەین بەڵام چۆن بتوانین بیرە زاڵکەین لە خۆمانە لە بواری پاراسایکۆلۆژیشە زانستی پاراسایکۆلۆژیشە ئێمە ئەگەر بێت و ئەم هەستە لە نەستی خۆمانا ئەم بیرە زاڵ کەین بەهێزی کەین و باوەڕمان هەبێ بەهێزی ویست و باوەڕ لە خۆمانا بەهێزی بکەین دڵنیا بە کاری سەرسوڕهێنەر ئەکەین وەکو هەموو تاقینەوە گەورانە و توانایانەی کە بە ئێمە بەخشراوە لە ناو ئێمە هەیە لە ناو مرۆڤە ئەمانە ئەم توانایانە بوونی هەیە دەتوانین بیجوڵێنین ئەمەیە هێزی نەست کە شاراوەیە لە قوتابیەک دەتوانێت گەورەترین سەرکەوتن بێنێ کەسێ زانایەک دەتوانێت بیر لە شتێکی زۆر گەورە بکاتەوە بیدۆزێتەوە ئەمە هێزی ویست و باوەڕە وا لە مرۆڤ دەکات کە نەستی کار کات و لە نەستیان بیرە زاڵ کا بتوانێت داهێنانی گەورە بکا. مامۆستا جەبار لە پێشەکیا لەگەڵ هاوکار باسمان لەوە کرد نمونەیەکمان هێنا هەندێک جار قوتابیەکی زانکۆیە زۆر زۆر لە ڕادە بەدەر زیرەکە لە وانەکانی هەمووی لەبەرە بەڵام باوەڕی بەخۆی نەبێت بۆ کۆمەڵێک کەس قسە بکات ویست و هێزێک لە ناخیایەتی پێی ئەڵێ کە تۆ ناتوانی ئەمە بکەی ئەمە شەرمەکەی مەسەلەن ئاین ناتوانی ئەم شە ئەنی من نمونە لانە لە بدایەتە لە زانکۆشە هەم خۆم وابووم یان هاوڕێکانم ئەمەم بینیوە ڕێگایەکەیە بۆ ئەم قوتابیە بۆ نمونە ئەم یان هەر کەسێکی دیکە ڕێگایەکەیە بتوانێت باوەڕی بەخۆی هەبێت بۆ سەدان کەس قسە بکات و بەبێ ئەوەی بشڵەژێ بەبێ ئەوەی. شێوازێک هەبێت کە بتوانێت ئەم توانایە بتەقێنێتەوە. زۆر جوانە ئەو ئەمە بۆ ئەمە مومکینە بۆ بۆ ڕاگەیاندنیش بۆ پێشکەشکاریش یانی ئەمەش هەر مومکینە شتی وا ڕووبات. ئەمە پەیوەندی بە هەموو شتەکانی ژیانەوە هەیە و بە تایبەتی لەو نموونانە لە ڕاگەیاندکارییە لەوانی کە ڕووبەڕووی کۆمەڵگا دەبیتەوانێ دەرەکەوێ هەستی پێ دەکرێت ئەم جۆرە پێڵێن لە کەموکورتی یان نەقس لە ڕووی سایکۆلۆژیوانە هەندێکی وەکو نەخۆشی پێناسە دەکرێت کە دەبێتە گرفتی فۆبیا، ترس، وەنیە شەرمنی و زۆر شتی تر ئەمانە قۆناغێکن. دەکرێن کە تیایا تاک تیایا دروست دەبێت. بە تەواوەتی ئەو نموونەیە زۆر زۆر جوانە کە پەیوەستە بە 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 هێزی ویست و باوەڕی مرۆڤەوانێ. بۆ نموونە کاتێک کە تاک دەبینیت وەکو نموونەی قوتابیەکی زۆر زیرەک، کەسێکی زۆر بەتوانا دەبینیت هەموو شتەکانی تیایە، بەڵام کاتێک کە لە ڕووبەڕووبوونەوە یا یەکەم جارەتی دەچێتە کەناڵێکی تەلەفزیۆنی و بەرنامەیەک پێشکەش دەکات یان سیمینارێک دەکات یان لە زانکۆکەی خۆیان دەیەوێت سیمینارێک کات یان تێزێکی پێشکەشی کات ڕووبەڕووی گرفتێک ئەبێتەوە. جا من هەموو ئەو نموونەیە ڕێک ئەو پێناسەیەی من کە باسم کرد باسی لە هێزی باوەڕم کرد باسم لە بیر کرد لە نەستی ئێمەیە ئەوەیە ئەو بیرە خراپانەیە کە زاڵە بن لە نەستا زاڵە بن کاتێک کە بیرێک زاڵە بێ ڕێگری لە هەموو بیرەکانی تر ئەکات مەسەن بەرهەڵستیەک دروست ئەکا یاین کە تۆ ئەڵێی من دەترسم ئەترسم من ئەم شتە نەزانم ئەترسم ڕووبەڕووی خەڵک بمەوە بە کۆمەڵی خەیاڵەوانێ بە وێناوە بە بیر بۆچوونەوە بە هەموو شتەکانەوە لە نەستی تۆیا زاڵە بێ کە زاڵە بێ ئەما بێتە بەرهەڵستیەک بەرهەڵستی هەموو تواناکانی تۆ دەکات بەڵستی تەنان ڕەفتارت دەکات لە ڕۆشتندا زۆر کەس ها کە شەرمنە قاچی تێگەڵێکی ناتوانێت بڕواە ناتوانێت بە مسەیتەری بە زاڵی قسە بکە لە شوێنەکە ناتوانێت کارێ بکە مەسەرەن هەمیشە خەیاڵی پەرتە بێ و هەمیشە ئەو بەرهەڵستیە ناخی خۆیەتی ڕێگری هەموو زانیارەکان هەموو شتەکان هەموو توانەکانی نەستیەکە ئەمە چۆن تێگەشکێ ئەمە بە هەمان شێوەی بیرێکی پێچەوانە تێگەشکێ لە نەستی مرۆڤا، ئەمە دروستە بۆ هەموو نەخۆشیە دەروونیەکانیش، کە ئێمە تووشی گرفتی دەروونیە بین لە ژیانی ڕۆژانەیا، ئەوە نیە باوەڕمان بە خۆمان نیە، ئەوی کە ئەمانەوێ بیکەین لێرەدا ئەمە چۆن تێگەشکێ؟ پێویستمان بە ڕاهێنانێکە، من لە کتێبەکانی خۆما هەموو ئەم ڕاهێنانانەم نووسیوە کە کۆمەڵێ ڕاهێنانی سەرەکیین، کۆمەڵێک حیواری سەرەکیین، بۆ نموونە ئەڵێی من بەهێزم. دەرفەتمان دەنەما تۆزێ بە کورتی. بەڵێ من بەهێزم چییە؟ وشەی من بەهێزم بۆ بینەرانیش حەزەکەم ئەوە لە من لە کتێبەکانی خۆما ئاماژەم پێکردووە من ئەتوانم من بەهێزم من ئەتوانم وشەی من بەهێزم پێویستە بیری لێ بکاتەوە تۆ بیر لە خۆت کەرەوانی تۆ کەسێکی زۆر زیرەکی زۆر بەتوانایت بابەتێکت ئامادە کردووە باوەڕت بە خۆ بێ مەرج نییە ئەو خەڵکانەی کە وەکو تۆ بزانن ئەوانیش وەکو تۆ مرۆڤن یانی ها بیرکردنەوەی عەقڵانی لۆژیکی بۆ مرۆڤ ئەمانە تێگەشکێنێ ئەم بیرە خراپانە تێژەشکێنێ و هێزی ویست بەهێز دەکات و ئاراستە دەکات کە بیر لە وشەی من بەهێزم دەکەیتەوە لە ناو خەیاڵی خۆتا وێنایە دروست کە بیر لە بەهێزی خۆت کەرەوانێ هەست کە خۆت بەهێزی هەست کە لەو شوێنەیا زۆر بە تواناوانێ مەسەن ئەتوانی قسە بکەی وەکو ڕاگەیاندکارێ وەکو هەر پێشکەشکارێ وەکو هەر شتێکی تر یان لە هەر کارێکی ترا ئەم خەیاڵەس بەهێز کە لە خۆتا بە باوەڕەوانێ بەو بنچینە لۆژیکیانەی کە تۆ بیری لێ دەکەیتەوە چۆن لە بوارێکا چەنێ شارەزای لە پیشەیەکا چەنێ شارەزای دەتوانی ئەمە بکەی ئینسانەکانی تر چۆن ئەتوانن من لەوان هیچم کەمتر نییە بگرە لەوانەیە لەوان بەهێزتر بم زانیاریم زیاتر بێ وە تا دوایی ئەم بیرە باشانە وا دەکات بیرە خراپەکە تێگەشکێنن لایەنێکی ترەوە بۆ تێشکاندنیەوە بیر نەکردنەوەیە لەو بیرە خراپە بیر نەکردنەوەیە لەو شەرمینیە بیر نەکردنەوەی لەوەی کە تۆ بچیتە بەردەم خەڵک بڵێی من تووشی وا بم بیر لەوە مەکەرەوە بیر لە لایەنەکەی تر کەرەوە بە خەیاڵ دروستی کە کە تۆ زۆر بە مسەیتەری ئەم کارە ئەکەیت و سەرکەوتویت لێرەدا ئەم بیرکردنەوەیە هێزت دەیاتێ ئەم باوەڕت دەیاتێ وات لێ دەکات کە نەستی تۆ بتەقێتەوانێ و بە سەرکەوتوی ئەم کارە بکەی ئەمەش بە بەردەوامی ئەکرێت کە هەمیشە ئینسان لە ناو خۆیا چۆن بیر دەکاتەوە ئاوا خۆی دروست دەکات دوا قسەم ئەوەیە کە ئێمە هەمیشە کارێکی وا بکەین بۆ بینەرانیش بیر لە لایەنە باشەکان کەینەوە باوەڕمان بە خۆمان هەبێ ئەوەی کە دەمانەوێ بیکەین بەڵام بە لۆژیک ئەو شتە باشانەی کە لە ڕووی مەنتقیەوە لە ڕووی ئەقلیەوە گونجاوە لە ژیانی ڕۆژانەمانا هەوڵی بۆ بەین ئامانجەکانمان دڵنیا بن هەموومان پێی دەگەین و زۆر کەس هەیە بۆ ئامانجە گەیشتووە کە ڕۆژە ژان خەیاڵ بووە لە لای بەهێزی ویست و باوەڕی خۆی واتە ئێمە با باوەڕمان بە خۆمان بێ ئێمە هەمیشە لە ناو ئەو خەیاڵە بژین کە ئەوەی دەمانەوێ وەکو نەخۆشی دەروونی بیری لێ نەکەین و وەکو باوەڕ بیری لێ بکەینەوە کە دەتوانین بیکەین. کەواتە ئەوەی ئەوەی گەیشت لە کۆتایی قسەکانا ئەوەیە کە بیرکردنەوە حزوورێکی گەورەی هەیە لەم بابەتە. بەدڵنیاییەوە. بیرکردنەوەیەکی دروست هێزێکی باش و بڕوا بەخۆبوونێکی باش. بەدڵنیاییەوە پێویستە ئێمە نائومێد نەبین لە شتەکانا لە ژیانی ڕۆژانەنا هەمیشە بە باوەڕەوانێ بە خۆشبەختییەوانێ بە دڵنیاییەوانێ بیرکەینەوە لەوەی کە ئەمانەوێت ئەنجامی یەین و پێی دەگەین، ئەمە هێزێکت دەیاتێ و نەستی تۆ دەتەقێنێتەوە و لە ڕادە بەدەر تواناکانت دەجوڵێت. بیرکردنەوەی باش، بیرکردنەوەی باش، بیرکردنەوەی باش. زۆر دروستە. زۆر سپاست دەکەین بەڕێز مامۆستا جەبار عوسمان نووسەر یاخوا بەخێر بێی سوپاس بۆ ئەم دەرفەتە. خۆشحاڵ بووم. بەخێر بێیت.